انجمنی نوێنەران عراق خوێندنەوەی دووەمی بۆ پرۆژە یاسای ئەمواری سێمی یاسای هەڵبژاردنی نوێ انجمنی نوێنەران کردو بڕیارە ڕۆژی چوارشەمەی داهاتووش بخرێتە دەنگدانەوە لە دانیشتنی ئەمڕۆدا کە تەواوکاری دانیشتنەکانی پێشوو بوو انجمنی نوێنەران خوێندنەوەی دووەمی بۆ هەمواری سێمی یاسای هەڵبژاردنی انجمنی نوێنەران کرد ئەوەش لە کاتێکدا ڕۆژی سی مانگی ڕابردوو خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە یاساکە کرا هۆشیار عەبدوڵڵا ئەندامی فراکسیۆنی گۆڕان لە انجمنی نوێنەران عراق ڕایگەیاند ئەو حزبانەی کە تێوەگلاون لە ئەنجامدانی ساختەکاری لە هەڵبژاردن هەولی زۆرە دەن بۆ ئەوەی دانیشتنەکەی پەرلەمان پەک بخەن بەڵام ئومێدی گەورەیان هەیە بۆ ئەوەی کە لە دانیشتنی ڕۆژی چوارشەمەدا ڕێژەی یاسایی پەرلەمانتاران ئامادە بن و پرۆژە یاساکە پەسەند بکرێ هەموارەکە خوێندنەوەی دووەمی بۆ کرا جەرسەکە هەڵگیرا ڕۆژی چوارشەمە بە جۆرەی سیاقاتی کارکردن بە پێڕەوی ناوخۆ بۆ پەسەندکردنی ئەم هەموارە دیاری کراوە لە ڕاستیدا هەتا ئێستا ئێمە ئومێدمان زۆر گەورەیە کە لە ڕۆژی چوارشەمەشدا نیساب هەبێ هەرچەندە ئەو حیزبانەی کە تێوەگلاون لەو ساختەکاریە هەموو هەوڵێکیان خستۆتە گەڕ لە سەری سەرەوایانەوە بە تایبەتی یەکێتی و پارتی لە ئاستی سەری سەرەوایانەوە بۆ مەکتەبی سیاسی و بۆ سەرکردایەتیەکانیان و بۆ پەرلەمانتارەکانیان هەوڵ دەدەن لەگەڵ ئەو هێزە عێراقیانەی کە ئامادەیان هەیە لەناو ئەم دانیشتنانەدا پەیوەندیان پێوە کردوون قسەیان لەگەڵا دەکەن کە ئامادە نەبن چ لە مستەوای تاک چ لە مستەوای فراکسیۆن تا ئەو کاتێک کە بزوتنەوەی گۆڕان لە ساختەکاریەکان بە فراوانی نەهات بۆ دەنگ جموجۆڵی کوتلە سیاسیەکان بۆ تشکیلی حکوومەت و تشکیلی کوتلەی گەورە و هاتوچۆ بۆ لای سەماحەتی سەدر و هاتنوی وەفد لە بەغدا و هەموو ئەوانە ببوو بە جۆرە لە جوڵەی سیاسی کە بزوتنەوەی گۆڕان بەم فراوانیە لە هەموو ئاستەکان هاتە دەنگ لە تەزویر بارودۆخی سیاسی عێراقی لە مەسلەی دروستکردنی کوتلەی گەورە و گواستەوە سەر تەزویر بەگشتی ئێستا لە عێراقدا حکوومەت پەرلەمان قەزا ڕێی عام ئیعلام تەنانەت هەموو کەسێک باسی تەزویرەکە